سەرەتا سواست بۆ ئەم دەرفەتەی کە بە منتان ناو بتوانم ژیانی خۆمی تیا باس کەم. من ماوەی نزیکی 7 ساڵ بوو هاوسەرگیریم کردووە و دوای ئەوە دوای نزیکی 3 مانگ ئیتر قسەکانی خەسووم و دوشەکەم و قسەی زۆر خەڵکی تر هاتە سەر شانم کە ئەیانوت بۆ مناڵە نابێ. یانی دوای 3 مانگ؟ لە دوای 3 مانگ بۆ مناڵە نابێ، ئیتر قسەی زۆر ناخۆش ئەهاتە سەرم و قسەی زۆر ناخۆشیان ئەکرد. کاتێک کە میوانمان ئەهات دەستیان ئەکرد بە قسەکردن بە یەکەوە و قسەی زۆر ناخۆشیان ئەکرد. دوای 2 ساڵیش منیش بە هەمان شێوە وتم با مناڵێکمان بێت و نەجاتمان بێت لەم قسەکردنە و زۆر دکتۆرم کرد و دکتۆرەکان ئەیانوت تۆ هیچ عەیبێکە نییە و مناڵمان نەئەبوو. لە کۆتایی یەکێک لە دکتۆرەکان پێی وتم با هاوسەرەکەشە فەحس بکات. کە بەهاتمەوە بە هاوسەرەکەم وت کێشەیەکی گەورە دروست بوو و زۆری پێ ناخۆش بوو، هەتا لەسەر ئەوە لێیان لێیام بە جۆرێک لێیام کە 3 ڕۆژ نەمتوانی نان بخۆم. یعنی هەر لەسەرەوەی کە پێ تۆ بچێت فەحس بکات؟ بەڵێ، لەسەرەوەی کە پێم وتبوو بچێ فەحس بکات. بە جۆر یعنی وەها لێیابووم کە نەم ئەتوانی نان بخۆم، شەقی هەڵا بۆ لەژێر تەناگەم. و دوای ئەوە کاتێک کە چوو بە خوشک و دایکەکەیشی وت، خوشک و دایکەکەی کە کاتێ هاتنە سەرەوە بۆ لای من، ئەوانیش زۆر بە قسەی نەشیاو و بە وشەی ناشرین هاتنە سەرەوە. پێیان وتم تۆ خۆت نەزۆکی ئەتەوێ نەزۆکیەکە بەسەر کوڕەکەی ئێمە بسەپێنیت، بڵێ کوڕەکەی ئێمە مناڵی نابێ. زۆر تەحەمولی قسەکانیانم کرد و زۆر چاوەڕێ بووم کە خۆی گەورە مناڵێکمان بێ بەخشێت، بەڵام و چۆن جاریش بە هاوسەرەکەم ئەوت کە بچێ فەحس کات، هەمان جار بە هەمان جاری پێشوو لێی ئەیامەوانێ. شتی زۆر ناخۆشی بەرامبەر ئەکردم، قسەی نەشیا و وشەی ناشرینی بەکار ئەهێنا بەرامبەرم، ئەوانە زۆر ئازێتی ئەیام. هەتا ماوەیەک زۆر بەرگەم گرت، دوای ئەوە لە تەحەمولمان نەما و جیا بوومەوە لە هاوسەرەکەم. وەهای لێکردم فشارێکی زۆری بۆ ئێنام کە ژیانێکی زۆر زۆر تووشی کە ئابە بوو بووم. منیش حەزم ئەکرد مناڵێکم هەبێ و لەسەر ئەو قسەکردنە لا بچێت، ئەو قسەکردن و شتە لەسەر من لا بچێت. ژیانەکەم زۆر زۆر ناخۆش بوو، تەحەمولم نەما و جیا بوومەوانە. دوای ئەوە هاوسەرگیریم کرد. دوای چەندی هاوسەرگیریت کردەوە؟ لە دوای ساڵێک هاوسەرگیریم کردەوانێ. خۆی گەورە مناڵێکی یا پێ مناڵەکەم ئێستا 6 مانگە، سوپاس بۆ خوا. لە دوای ساڵێک کە تێپەڕی بەسەر هاوسەرگیریەکەمە، هاوسەرەک پێشووم تەلەفۆنی بۆ کردم. وتی بەدە گریانەوە تەلەفۆنی بۆ کردم، وتی من زۆر داوای لێبوردن ئەکەم، لەبەرەوە هیچ خەتایەک لە من نەبوو، لە تۆ نەبوو، خەتاکان لە من بوو. ئێستا هاوسەرگیریم کردوتەوە من و هاوسەرەکەم لەویش مناڵم نابێ و خەتاکە لە منە، بەڵام هاوسەرەکەم ئەوەندە خراپە لەگەڵما ناوێرم قسەیەک بەرامبەر بکەم، بە ناشرینترین شێوە جوابم ئەیاتەوە و براکانی بانگ ئەکا بۆم. یعنی نەزۆکیەکە لە پیاوەکەیا بوو؟ بەڵێ، نەزۆکیەکە لە هاوسەرەکەم بوو. سوپاس بۆ خوا تۆ مناڵت بۆ و ئیستا ئەو مناڵی نییە. لە دوای ساڵێک یعنی دیارە ئەویش یەکسەر هاوسەرگیری کردوتەوە. بەڵێ، ئەو کە هاوسەرگیری کردوتەوانە بۆی دەرکەوتووە کە غەڵەتەکە لە خۆی بووە و خۆی گەورە ئەیوە لێ کردووە کە مناڵی نەبێ، بەڵام ئەو قبوڵی نەئەکرد کە لە کاتێکە لەگەڵ منا بوو بچێ فەحسکە. یعنی ئەگەر هاوسەرەکەم بەو شێوازەی بمزانیا بەو شێوازەیە، چون بەخوا ئەم خستە سەر چاوم و قبوڵم ئەکرد کە بەو شێوازەیە، بەڵام ئەو زۆر وشەی نەشیا و زۆر جار لێیان و فشاری زۆری دەرونی بۆ ئەهێنام کە نەمتوانی لەگەڵ ئەو ژیانەیە، یعنی ژیان بەرمە سەر لەگەڵیا. من ئەمویست ئەو قسانە نەمێنێت، بەڵام ئەو هەر هیچ قبوڵی ئەوانەی نەئەکرد. ئەو خۆی بەلایەک بۆستێ، قسەکردنی دایک و خوشکەکەی بەلایەک بۆستێ، کە دایک و خوشکەکەی بەناو خزمەکانە بڵاویان کردەوانێ کە گوایە من نەزۆکم، کوڕەکەی ئەوان عەیبی نییە. لەگەڵەوەشا تۆ چووبوویتە لای پزیشک و بە تۆشی وتووە کە تۆ هیچ عەیبێ نییە. زۆرینەی دکتۆرم کرد کە هیچ وتی تۆ هیچ عەیبێکێ نییە. ئینجا هێشتا قسەشیان خستبووە سەرت. هەر قسەشیان خستبووە سەرم، یعنی بڕوایان وانە بوو کە من عەیبم نییە، ئەوان ئەیانویست شتەکە بسەپێنن بەسەر من، نایان ئەویست بڵێن کوڕەکەی من ئێمە نەزۆکە، ئەیانویست هەر ئەبێ بڵێ تۆ نەزۆکیت. بەجدی من بۆیە ئەم قسانە ئەکەم، لەناو ئێمەیە پیاوسالاری زۆر زۆر هەیە، یعنی خراپی بەرامبەر ئافرەت زۆر ئەکرێ. بۆچی یعنی چ پێویست ئەکات، چ خراپەیەک لەوایە ئەو هاوسەرەی من بچوایە فەحسی بکردایە؟ ئەمە فەزڵی خۆی گەورەیە بەسەر شانی، ئەگەر منیش بوومایە ئەو فەزڵێکە کە خۆی گەورەیەتی بەسەر شانی ئێمەیە، ئەبێ کە خۆی گەورە هەچیە بە ئێمە قبوڵی بکەین، نابێ لاریمان هەبێت لەوەی کە خۆی گەورە شتێکی یاوە بەسەر ئێمەیە و ئێمە پێمان ناخۆشە. ڕاستە ئێمە پێمان ناخۆشە، بەڵام لەوانەیە خۆی گەورە ئەو پێناخۆشبوونەی ئێمە، ئەگەر من مناڵم ببوایە لەو هاوسەرم، لەوانەیە ببوایە بەڵایەکی زۆر زۆر گەورە، نەک بۆ من، بۆ عایلەکەی ئەو، بۆ زۆر کەسی تری، ژیانی زۆر کەسی تری لەناو بردایە ئەو مناڵەی کە من ئەم بوو. حکمتێکی تایە حتمما بۆیە خۆی گەورە مناڵی نایەوە بە من و وەهای لێ کردووە کە هاوسەرەکەی من مناڵی نەبێت، بەڵام ئەوان قبوڵیان نەئەکرد بچن فەحس بکەن. جا ئێستا پەشیمانە و تەلەفۆنی بۆ تۆ کردو پەشیمانی خۆی دەرەبڕێ؟ حتا بە تەلەفۆنی بۆ کردم ئەگریا، وتی سوێن بەخوا زۆر زۆر پەشیمانم کە لەوەی ئەو کارەم کردووە. من قبوڵم نەکرد بچم فەحس کەم ئەگەر قبوڵم بکردایە بچم فەحس بکەم و بە داوەکەی ئەو کارەی کە خوای گەورە یاوێتی بەسەر شانی منا ڕازی ببوومایە لەوانەیە ژیانمان زۆر زۆر خۆش بوایە بەڵام ئێستا هاوسەرێکم هەیە و مناڵیشم نییە لێ و حەتا ئەو زۆر زۆریش خراپە بۆم و ناوێرم هیچ شتێکی لەگەڵ بڵێم یەکسەر ماڵی عایلەکەی خۆی بانگ ئەکا و براکانی بانگ ئەکا بە شێوەیەکی زۆر ناشرین تەسەروفات لەگەڵ منا ئەکەن. یەعنی من مەبەستم لەمەیە کاتێک کە ئەم شتە باس ئەکەم خوای گەورە ئێمەی مرۆڤەکانی بە شێوازێک دروست کردووە کە لە کۆتاییەوە لە سەرەتا دروستی کردوین هەتا کۆتایی باش و خراپی بۆ ئێمە ئێستا تۆ داناوە. ژیانت چۆنە لەگەڵ ئەم هاوسەرە سوپاس بۆ تازەیەتە؟ خوا زۆر زۆر باشم. بێ سوپاس بۆ سوپاس خوای بۆ خوا گەورە. مناڵێکمان هەیە کە شەش مانگە و ژیانمان زۆر زۆر خۆشە تخوا بەزیاد بێ بەیەکەوانێ. الحمدللە ئەها خوای گەورە پاداشتی یایتەوە بە بەو شێوازە تەبعەن ئێمە هەر بۆ ئەو هاوسەرەشت کە ئیستا پەشیمانە کە ئیستا بێ تاقەتە کە ئیستا لەو وەزعەیا ئەژی تەبعەن ئەمە نەتیجەی کارەکەی خۆیەتی نەتیجەی ئەو کارەیەتی کە سەبری نەگر کە ئارامی نەگر کە نەهات لەگەڵتا هەندێ پشکنین بکات چونکە یەکسەر تۆمەتیان خستە سەر تۆ بۆ شێوازە تۆیان شکانە و لێش لیانیشی بەکارهێنا بەرامبەرت یانی بەڕاستی بەڕاستی ئەمە یەکێکە لەو شتانەی کە من ئەمێ زۆر بە پیاوان بڵێم لەم لەم بابەتانەیا لە بابەتی هاوسەرداریا یانی تۆ گەر خۆشەویستی نەبێت لە نێوانتانا ئەگەر ڕێز و ئیحتیرام نەبێت لە نێوانتانا ئەو خێزانە پێک نایەت ئەو خێزانە ناتوانێت بەردەوام بێت بۆیە بوونی خۆشەویستی بوون و ڕێز و ئیحتیرام بۆ ئەوەی کە تۆ هەست بەو بکەیت و ئەو هەست بە تۆ بکات لێک تێگەیشتن هەبێت لە نێوانتانا گرنگی بێتان هەبێت لە نێوان لە نێوانتانا ئەمە زۆر زۆر گرنگە یانی بەڕاستی پێغەمبەر درودی خوای سەر بێ ئەفەرموێت لە کۆتا وەسێتیا ئەیفەرموو استوصوا بالنساء خیرا ئاگاتان لە ئافرەتەکان بێ یعنی ئەمە ئەمە وەسێتی پێغەمبەر بۆ درودی خوای لەسەر بێ بۆ هەموو پیاوان کە لەگەڵ ئافرەتەکانیانا باش بن جا دوای ئەوەش تۆ ئەگەر ئەگەر لە حاڵەتێکیشا مناڵ لەبوون لە تۆیا بوایە بۆچی یەکسەر دەسەکا بە لێیان؟ بۆچی دەسەکا بە قسەی ناشرین؟ یانی بەڕاستی ئەمە ئەمە شتێکە لەلایەن خوای گەورەوەیە یانی کاتێک کە تاقیمانەکاتەوە تاقیکردنەوەکانی خوای گەورە هیچی بێ حیکمەت نییە یانی مانە هەمووی حیکمەتی تیایە تاقیکردنەوەکانی خوای گەورە بەڵام ئێمەی مرۆڤ نازانین حیکمەتەکە لە چیایە. ئێمەی مرۆڤ دووربین نین بەو دەرەجەی کە بزانین حیکمەتی ئەم بابەتە لە چیە، لە دوای چەند ساڵێک لەوانەیە حیکمەتەکەی دەرکەوێ، بەڵام ئێمە ئیستا نایزانین، لا جاری وایە حیکمەتەکەی لەم دنیاشا دەرناکەوێ، لە قیامەتا حیکمەتی زۆر شت لە ژیانمانا دەرەکەوێت، یانی کاتێک کە هەر کەسێک کە نەزۆکە ئیتر ئایا ژنەکە بێ یاخود پیاوەکە بێ، یانی ئەبێ کاتێک کە ئەڵێم تەسلیمی خوای گەورە بین کە ئەمە فەزڵی خوای گەورەیە بۆ هەریەکە لێمە کە تاقیەکرێنەوە ئەبێ بشزانین دڵنیاش بین کە حیکمەتێکی تیایە و حیکمەتەکە لای خوای گەورەوەیە بەڵام مەسەلەی لیان مەسەلەی خەفەتدان بە ژن مەسەلەی بێتاقەتکردنی ژن ئەمە شتێکە خوای گەورە بە هیچ شێوەیەک ڕازی لەسەر نییە یعنی ئێستا ئێمە زۆر جار کە قورئانی پیرۆز ئەخوێنمەوە هەندێک ئایەت هەیە بە تایبەتی کە خوای گەورە باسی ئافرەتان ئەکات تیایە کە ئەمە گەورەیەکی زۆر زۆر گەورەیە بۆ ئافرەت کە خوای گەورە لە ئایەتەکانە زۆر ئەفەرمێت کە کاتێ باسی ئافرەت دەفەرمێ لا تحزنی یا خود لا تخافی ئێستا بۆ نمونە لە سوڕەی مەریەمە خوای گەورە کە لە ئایەتێکا فەرمێ فناداها من تحتها الا تحزنی ئەها خوای گەورە بە حەزرەتی مەریەم ئەڵێ ئەڵێ خەفەت مەخۆ خەفەت مەخۆ یعنی بۆ چونکە خەفەت خواردنی ئافرەت زۆر قورسە زۆر زۆر قورسە یعنی شتێک نییە کە ئافرەتی تر کە خەفەتی خوار شتێکی ئاسان بێ بە تایبەتی بۆ پیاو کاتێک کە خەفەتەیە بە بە ژنێک یاخود لە سوڕەتی قەسەسا خوای گەورە ئەفەرمێت کەی تقر عینها ولا تحزن یان بۆ دایکی حەزرەتی موسا کاتێک ئەڵێ مناڵەکەت بخەرە ناو ئاوەکەوە ئەفەرمێ فألقه في اليم ولا تخافي ولا تحزني یعنی ئەها باسی ئەوە کە مەترسە لا تخافی هیچ مەترسە ولا تحزنی یانی خەفەتیش مەخۆ جا بۆیە خەفەت خواردنی ئافرەت شتێکی ئاسان نییە کەواتە پیاوەکان بترسن بترسن لەوەی کە خەفەت بی بە ئافرەتێ بترسە لەوەی کە دڵی ئافرەتێک عەزێت بی چونکە گریانی ئافرەت خەفەتی ئافرەت بێتاقەتی ئافرەت هەروا ئاسان نییە هەم پێغەمبەر درودی خوای لەسەر بێ فەرموودەی هەیە لەسەری کە استوصوا بنسائکم خیرا لە کۆتایی لە کۆتایی لە سەرەمەرگا بێت ئەفەرمێ ئاگاتان لە ژنەکانتان بێ ئاگاتان لە کچەکانتان بێ ئەزیەتیان نەیەن ناڕەحەتیان نەکەن خەفەتیان پێ نەیەن وە هەمان شێوەش خوای گەورە لە چەندین ئایەتە کە باسی ئافرەت ئەکرێ بەو شێوازە باس ئەکرێ جا لەبەرئەوە تۆ خەفەتت خوارد بێ تاقەت بووی بەڵام بەرگەت گرت دواتریش خەتای تۆ نەبوو کاتێک کە ئەو بۆ نمونە کە جیا بووەوە لە تۆ بەڵام سەیرەکەی ئەو نەتیجەکەی بینی تۆش نەتیجەی و بەرهەمی سەبر و ئارامی و تەسلیم بوونت بۆ خوای گەورە بینی ئەو تا بزانە ها بەرهەمەکەی لای تۆ چەند شیرین بوو بەڵام بەرهەمەکەی ئەو چەند تاڵ و ناڕەحەت بوو.